سی ساڵ پێشێستا لە شەوێکی ساردی زستانی ڤنادا، ڕژێمی باعاز هەوڵیدا بە یەک جای کۆتایی بەشۆڕش و خەباتی گەلی کورد بهێنێت، بەڵام بۆی نەراولەن جاامدا دەستی خۆی سوا حکوومەتتی عراق لە ڕێگای دەستگا هەواڵگریەکانیەوە لە شەوی هشتی یەکیی ساڵی 1970 هەموو کارتەکانی ژێردەستی خستە کار، بۆهی سەرۆک بارزانانی لە ڤاننا یرۆر بکات، لە دوای ڕووداەوە کەشبارزانانی لە یەکەم دیداری میدیاییدا. دزگای هوالگری عراق تومد باردکات What happened was from the Iraqi intelligence and be some Kurds as a person, the mercenaries did that, but what happened from the Iraqi intelligence, not from the other people or the oh will will in our struggle and we will keep our struggle for our people. کر تەحما یەکەک لە هەوڵەکانی بازانانی، ئەو شەوا گولەیەک بەڕانی دەکەوێت و بە سەختی بریندار دەبێت باسیە و ساتەوەختە دەکات کە پیاوە چاکەت ڕەشە کلااوڕوسەکە هێرش کرد چار کەس چو نەخواارەوە؟ کاک حەمەرەزا و کاک عبڵخاللقخلۆ لای دەستاز ڕۆین من و کاکە ئازاد جلۆ لای دەستە چەەر ڕۆین کابرا لە ناو کۆشتی تەلفۆناد بوو. تتەلۆنی دەکرد لە لای بێوینان بەبوویوە شەوەیە ئەو کابراایە لەوێت دەکات لەو کاتێ یکێکی تر ساپۆیان ئاپوتێکی ڕەشی لەبەربوو و کاوێکی روووسی ڕاش لەسەری بوو بۆ لای ئێماادبارزانانی بۆە سەردانی نەسای کرد بوو تا چاوی بە سەرکردایەتی کاتی بکەوێت و. دڵنیایی بداتە هەموان کاوان بۆ سەرخستنی دۆزی ڕوای میلەتی کورد لە خەوااتکردن ناوەستن. ئەو شەوەی کە بە شەوەیەی شومی زستانی ڤێننا لای هەواڵانی بازانانی پێناسە دەکرێت و وەک خۆیان دەی جێرنەوە دوایتەوابوونی کۆبنەوەکە کە لە ماڵی پیرۆتەحمە دەنجام دررا بوو داوا دەکرێت بەر لەوەی بارزان ئەم ناوەجێ بێڵێت هاوڵەکانی دەرەوە بپشککنن. ئازاد بواریکە ئێستا ئەندامی مەکتەبی سیاسی پارتیا. وەک پیرۆتەەحمەت باسی دەکات جل و بەرگ و ڕوخساری زۆر لەبارزانانی نزیک بوو بۆ یێوانەی هێرشیان هێنا و هەستیان کرد کە ئازاد بەرواری بارزانیا بەڵام دەمانچەکە لەسەر سەری سرلوکیی کرد من و کاگزاد تقریبن مە و نیویێک بینمانبوو ئازاد لە پێش من دەڕۆژ من دە دواییت کە کابرا نزیکی کاگازاد بوو پارێکی بەکگازادۆرنا کە پری پێوە نا و دەمااسی دەریە. دەمانچەی دەریینە هە تقریبن ڕوویرە سەری کردبوو دەمانچەکە سرکی کردنجان لە هەموو لاە بۆ تەقە. دیار بۆ خەلچیتری زۆر لەگەر بوو و کابرایەکە لە لای ئێماات چکە لە اخریە پۆلیسی نەمساویگوتی چار کەس تەقەی کردی یانی چارناو ئافیشە ک چارەوە قوان لە گۆڕێک کرد دەچینە لای هەوڵێکی دیکەی بازانانی کەوی شەوشەوە لەڤ نابوو و ئاگاداری ڕووداوکەیە. هەرفەییفور وەک خۆی باسی دەکات هەواڵگری حکوەتتی بەاز زۆر بەهێز بوو لە هەموو وڵاتێک دەستیان دەڕۆویشت و پارەی باشیان لەژێردەست بوو بۆیە پاش ڕووداوەکەش حکومەتی نەمسا بەم شێوەیە گرینجی بە ڕووداوەکە نەدا هەرفەیفور باسیە و قسانە دەکات کە ڕۆژی دوای ڕووداوەکە بارزانی بە هاوڵەکانی گوتووە ئێمە دە دوایە کاکمەسۆزمان دییتەوە هەروو قسەکەڕۆبوو گوتیێرەمە متەوەکال لە ئەو دوژمنانە؟ کە هەورانەوەی کە نڵ ێمە بزوتنەوەی کوردی جارش کەزیندو بکرێتەوە بکەێتەوە سەربوو پێی خۆی و وانێت دەورێک چ خۆی بدینە، بەڵام نێمە بەردەوابین لە خەبات ووەمە نابێت تاسی لە خەبات وولێت لە تێرکۆسانمان بک بەئزنەوەیە هەبێ بەردەوا بینن. یاسرەفات ڕێبەری پێشووی بزوتنەوەی ڕزگار خوازی فەڵەستین، هاوکاری سەرۆکبارزانانی دەبێت بۆەوەی لە نەمسا دەربزی بێت. ئەرفتەیفور باسیە و نامەیە یاسر ععرفات دەکات کەوکات بۆ بازانانینارد بووی یاسر ععرفات کات جاابی بووە کە نوێنەرێکیناارەوە خزمت کاگ مەسوت نوێن ەرەکەی بە زمانی یاسر ععرفاتەوە واگەداری کردگوتی حەزەکە بێنەوە لە قوبرسە تاماوەیەشکە چونکە شاددە ڕوخی ئەروە خومێنیگەڕێتەوە کە گەڕایەوە حەزەکەین تۆژوەک و کای دەچی کوردیتەیی سەورەی ێرانی بکەی و تیدی خوێنی بکەی و پژری لە خوێنی بکە. لە ڕابردوو حکوومەتەیەک لە دوایەکانی بەغدا هەموو هەوڵێک چیاندا بۆ تیرۆرکردنی سەرکردایەتی سیاسی کوردستان، بەڵامی کاام لە پیلانەکانیان با ئامانز نەگەیشتن، ئێستا سیسیەکان دەڵێن دوشمنانی کورد، هەمیشاد چاویان لەسەر کەسایەتێ دیارەکانی نێو بزوتتنەوەی ڕزگاری خوازی کووردا، چونکە ئەو خۆیان دەڵێن، تاوان لە خەبات بەردەوام بن، خەونی سربەخۆی کوردستانیش. بەڕۆژ لە بەدیاتتن نزیک دەبێتەوە. بازانانی هەمیش شانازی بە پێشمرگایەتی خۆی دەکات و ئێرااش بە کۆشتی خۆی دادەنێت. لە شەڕیداعش بازانانی لێرە پێشوازی لە سەرۆک و بپرسە باالاکی وڵاتان دەکرد، هەمیشە بیانیەکان ئەوانەی لەگەڵ بازانانی گفتوگوۆیان کردوە دەڵێن. بارزانی کە قسە دەکات بە نەفەسێکی درێژ و بە ئاگاوە و شەکان هەڵدەبژێرێت، کە بێدەنجیشە بێدەنجەکەی لە قسەکردنەکەی کاری گرتە دەوێت. بۆ لەڕابردوو تا ئێستا، هەمیشە بازانانی بۆتە، ئامانجی تیری دوژمنانی، گۆرانشاخەوان کوردستان 24، سەرچای زەررتک میھۆری خازر،